عیبادەت بەبێ بیروباوەڕ هیچ قیمەتی نییە وایە؟ بیروباوەڕیش بناغەی بناغەکەی بیروباوەڕ چییە؟ وەلا ئەو بەڕایە بات و باوەڕ بەخوا بێت بە پێغەمبەر بێت بە پێغەمبەرەکان بە کتابەکان بێت بە یوم الاخرەت بێت ها بە قەدەر بێت بە کتابەکان بە هەمووی بەڵام لە هەمان کاتدا ئەتوو وەلا و خۆشەویستیت بۆ غەیری موسڵمانە بۆ دوژمنی موسڵمانانە وایە؟ کەواتە لێرەدا چیت قازانج کرد؟ یەعنی ئەم بیر و باوەڕت هیچ سوودی نەبوو. بۆش ئەمڕۆ ئەبینی موسڵمان بۆ حەزەکات لە شەڕێکا کافرێک مسلم کافرێک بەسەر مسلمانێک لە کاتێ نوێژەکە بە ڕۆیشە بێ حەجیشەکە عومرەشەکات زەکاتیشەکە قوربان هەموو شەشەکاتن بەڵام وەلایەکەی بۆ لای کافرانە دەبزانە تهدیدی خودای گەورە بۆ ئەو جۆرە موسڵمانە چیە بەناو موسڵمان ئەفەرمێن لا یتخذ المؤمنون الكافرین اولیاء من دون المؤمنین بۆ ئیماندار نییە کە دۆستایەتی یاخود حەزی هەبێت کە کافر سەر بکەوێت جگە لە مسلمان ئللا ئەبێت کە مسلمانێکت بینی لە شەڕێکە لە هەر جێگایەک حتا هەندێک لە علەما بەڕێزکان فەرم حتا لە تۆپانێشە ئەبێت و حساس بی حەز بکەیت فەریقی تۆپانەی موسڵمان بباتەوە بەسەر بە کافرەکەیە ئەوە لە تۆپانەیە کە دەبینە بەر چاوی خۆت ئەدێکە شەڕ بوو قڕت بەسەری دە واللهی ئەمڕۆ کە زۆر بە زۆری مسڵمان لەو مەزوعە تێکەوتونە باشە ئەفەرین بۆ ئیماندار نییە حەز بکە یاخود سیارمەتیان بدات کافرەکان سەر بکەون باشە ئەگەر ئەومان کرد خوای گەورە ومن یفعل ذلک ئەوەی ئەو شتەی بکات فلیس من اللە فی شیء ئەمە هیچ پەیوەندی بە خواوە نەماوە تخوا بزانە ئەم مەوزوعە ئەم هەڕەشەیە بۆ چییە واللهی بۆ من و تووە واللهی بۆ کەسێک ئەمان بینێ بۆ کەسێک کە ئەبیسێت لە کاتێکە خی گەورە فەرم ئەو ئیماندارێکە حەزەکە کافرەکان سەر بکەون فليس من الله في شيء إلا أن تتقوا منهم تقاه ويحذركم الله نفسه وإلى اللە المصیر ئەفرم ئیلا لە کاتێکە ئەگەر بتانێ خۆتان لێ بپارێز یعنی خوتەیەک بێ خوتەیەکی عسکەری بێت بە قەستی با بڵێن ئا خۆ جاسوسی چوتە ناویان و ئەوە لەو کاتە خۆتی پێ پارێزی لەو کاتێ نەک ئەوە لێک جەبهەدابی لەگەڵ کافرەکان و موشریکان دژی مسلمانەکانە دژی مسلمانەکانە ئەفەرمێت ئەگەر ئەوەت کرد ئاگادار بە خوای گەورە ئاگادارتان ئەکات ويحذركم الله نفسه خوای گەورە هۆشداریتان ئەدات لە خۆی کە یعنی چی یانی عەزابتان ئەدەم ئەی ئیماندار ئەمە سیفەتەکەت بێ ئەمە عەقیدەکەت بێت ئەمە وەلایەکەت بێت ئەمە دۆستایەتی خۆشەویست وە چی دیکەش وإلى الله المصير وشزانە بۆ لای خوا ئەگەڕێنەوە تخوا ئەم هەڕەشە بۆ چییە بۆ ئەو مسلمانی کە نوێژ ئەکات کە زەکاتی داوە کە بە حاجی بانجێکرێت کە ما بە مامۆستای ئاینیشم بینی وەڵڵای بەداخەوە وەلائی بۆ کافران و موشریکان دەربڕیوە کاتێک بە ساڕۆخ لە موسڵمانەکانیان داوە عەڕەبن ئەوانە قەت لەگەڵ ئێمەدا نەبوونە ئەوانە کاتێک هەڵەبجە شەهید کرا هەڵەبجە شەهید کرد لێی درا ئەوانە قەت پشتیوان ئێمەیان نەکردووە و ئەزانی یعنی ئەم ئەمە طبعا ئەگەر کابرا ئازاری خۆی ئاگا لە ئازاری ئێمە هەر نییە ئازاری ئەوە لێگەڕێ چی لە هەشتا هەشتا ئاگای لە هەڵەبجە شەهید بوو ئەمە لە هەولێرە بە بیرمە باوکم ئەیگوت ئێران لی داوە یعنی خزم کەسکارەوە ئێگۆ ئێگۆ ناوێرین باس بکەین پێم سێر بۆ کاتی تەمەنم دەگەوە نەبوو بەڵام ئەیگوت دەی بڵێن ئێران لی داوە نای بڵێن عێراق لی داوە هەر ئەوەندە شتێک کپیش کرابوو کە کەس ناوێت لە بەغدایش باسی بکاتن بۆ دەرەوەش نەچوو بۆ ئەو مەوزوعە یعنی ئەوە تا ماوەکی زۆر بەسەردا چوو یعنی ئەوەندە کپ کرابوو بەرحاڵ یعنی نابی ئینسان بەڕاست بە هیچ شێوەیەکە وەلا و دۆستایەتی نیشان بدە بۆ کافر وەلو ئەگەر لە تۆپانێشدا بوو بۆ بۆی کە خۆی بپارێزێت بۆی کە خۆشەویستی بۆ ئەوان دەزن چونکە بەڕاستی کارەساتە ئینسان وەلائی بۆ کافرەکان هەبێت بۆ چونکە یەک دیقەت بنێ خی گەورە بۆچی ئەو ئەو هۆشدارێمان پێدا چونکە ئەو کافرەی کە دێتە سەر وڵاتی مسلمانان کە لە شارێک تۆپبارانەکات کە مسلمانێک ئەگرێت کە ڕەحمی پێ ناکات بە کەیف ئەیگرێ و ئەیکوژێ و سیناریۆ سەر دروستەکات و مێدیا لەسەر بەکاردینێ ئەوە لەبەر ئەوە نییە کە ئەو ناوی فلان کەسە یان فلان قەومە ئاگادار بە ئەمڕۆ سڕەی ئەوە سپێنێ سڕەی منە ئەو فەرق و جیاوازی بە تو بە کورد و بە عەڕەب بەوە ناکات ها بەڵام ڕاست ئەوڕۆکە لەوانەیە عەڕەبێک یان فارسێک یان کوردێک لە مەیدانەکەدای بەڵام بشزانە سڕەی توش دێت چی گوتی ئەوە بە پێیەکانن بێ پێکان ئێمەینە سڕی ئێمەش دێ بۆیشە لە ئێستا ئاگادار بە برایەکەی خۆت سەر بخە پشتیوانی لێ بکە وەلو بە کۆمێنتێکیش بوو بۆی کە سپێنێ کە سڕەی تو هات کەسانێکیش هەبیت پشتیوانیت بکەن بۆیە کافر فەرق و جیاوازی بە عەڕەب و بە هیندی و بە پاکستانی بۆ ناکە ئەڵێ ئەو مسلمانە با لێی بدەم مسلمانێکی چالاک با بیکوژین با سیناریۆ لەسەر دروست کەین با مێدیا لەسەر بەکار بێنین ئەمڕۆ کە تۆ لەسەر تو بێدەنگە سپێن سەر تۆ بۆ لە ئێستا کە خوای گەورە ئەمەت پیشان دات بەوەی کە کافر عیلاقەی بە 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 عەڕەب و بە قەومیەت ناکەوە ئێمەینە ئەو قەومیەتە بەکاردینین لە ناو خۆماندا بەڵام دوژمن قەومیەت لەگەڵ ئەمە بەکار نانێ بەڵکو ئەڵێ مسوڵمانە مادام مسوڵمانە ئیتر ئەبێ لە ناوی ببەم و بیکوژم و لە ناوی ببەم و ئیتر هەزار شتی لەسەر بەکاردێنە جە بە زمان بێتن بە میدیا بێ بە تۆپ تۆپباران بە هەر شتێک بێت بۆیشە ئەبێ ئینسان ئەم خۆشەویستی کە هەیەتی ئللا بۆ خوای گەورە بەکار بێن لە پێناوی خوای گەورە بەکاری بێنێت کە خوای کە لە حەدیثێکا ئەفەرمێ من احب لله وابغض لله واعطى لله ومنع لله فقد استكمل الايمان چۆن بزانین ئیمانمان کاملە ئەگەر ئێمە توانیمان ئەوەی کە ئەو عیبادەتانی قەلبینە هەمومان ئاڕاستەکەمان گۆڕی بۆ لای خوای گەورە لەبەر خوا خۆشم ویست لەبەر خوا ڕقم لێ بووە لەبەر خوا یارمەتیم دا لەبەر خوا یارمەتیم دا یارمەتیم دا فقد استكمل الإيمان ئەو ئیمانەکەی کاملە کەواتەوە پێشی نوێژ و ڕۆژێکانە باشە بۆ چونکە عیبادەتی قەلبی بناغەیە بۆ عیبادەتی زمان دو عیباداتی جەسەدی وەکو نوێژ و ڕۆژ تەوافوانە ئیتر بۆ عیبادەکانی ترە یەک وردە وردێ کەواتە هێشتا کە ئێمە لە عیباداتی قەلبیەکەیت خالی نەبووینە لە شیرکە هەنگاومان ناوە بە سێیەم و چوارەمیشە تێنەگەیشتوینە بۆیە تەرکیز کردن تەنها لەسەر نوێژە هەڵەیە ئەتوشە تەرکیز لەسەر عەقیدەی نەکردوتەوە و لەسەر وەلا و بەڕاکەی نەکردوتەوە بۆیە بەڕاستی ئینسان زۆر پێویستە وەلا و بەڕای خۆی بە تەواوی نیشان بدات باشە ئەوە زانیمان دۆستایەتی کە ئەوەندە خەتەرە ئایا بەوەندە کافیە بێگومان زانایەکان فەرمنەخی کافی نییە ئەبێ بەڕایەکەشی لەگەڵدا بێ بەڕای عینسی یەعنی دژایەتی و ڕق و قینە و پشکاندن و حاشاکردنە لە دوژمنانی خوا و ئیسلام و مسلمانان باشە یعنی کورد دەڵێ یاخەت دا ببڕە دا بدڕە کورد لە ڕقی ئەو یعنی ئەوەندە ڕقم لێتە ئەبێ لە چۆن ناتەوێت سەری بێخی ئەبێ ڕقیشی لێبێتەوە ئەمە زۆر گرنگە واللە یەعنی ئەبینی کابرا لە حیزبێکی عەلمانی دا بووە پێشترێ خوای گەورە هیدایەتی داوە تا حدێکە ئەڵێ واللهی بۆ خودا ئێستاکە دەنگیان پێ نادەم ئابوونیان نادەمێ سەردانیان ناکەم لە کۆبنەوەکانیان بەشدار ناکەم و دەنگیان پێ نادەم بەڵام تەمەشایەکەی هێشتا ڕقی لێ ڕقیان لێ نییە ڕقی لێ نییە عەینەوەم بز بەسەر هاتووە سەیرم کردووە کە شتێکی بینیوە یەکسەر مەدحی کردوونە تە بزانە ئاگادار بە ڕاستە ئێستا کە یارمەتیان نادەی سەر بخەن بەڵام هێشتا ڕق لێ نەبوون تۆ ئیمانەکەت کامل نییە و ئەبغەض لله تێدا نییە ئەبێ ڕقت بێتە لەبەر خوای گەورە لەبەر ئەبێ ڕقێکی لێ ببێتەوە کەواتە بەس تەنها وەکو لا إله إلا الله وەکو بڵێ لا إله نەفی بکەی بەڵام ئیسپات نەکەی إلا الله ڕاستە خۆشت ناوێن بەڵام ڕقشت لێیان نییە ئەبێ بەڕایەکەشت هەبێت ئەمە زۆر گرنگە پێشتر ڕاستە خۆشم ویستینە و یارمەتیم دانا بەڵام ئەبێ لە جێی ئەوە ئەبێ ڕق و قینە بچێنم بۆی کە ڕقم لێ بێتەوە لەبەر خوای گەورە وابغض لله لەبەر خوای گەورە ڕقم لێ بێتەوە بەداخەوە زۆربەی خەڵکی لەوە تێکەوتونە لەوە تێنەگەیشتنە ئەبێت چۆن وەلات هەیە ئەبێ وەلات بۆیان نیە ئەبێ بەڕایشت بۆیان هەبێت یان ڕقت لێیان ببێتەوە.